بەڵە بەرزان بۆ قسەکردنی زیاتر سەبارەت بە پەسەندکردنی پێڕەوی نوێی ناوخۆی پەرلەمانی کوردستان لە سۆدیەکانمان لە شاری سەمانی ڕاستەوخۆ بەڕێز عەبدوڕەحمان عەلی ڕەزا برادری فراکسیۆنی گۆڕان لەگەڵماندا ئەو گفتوگۆی زیاتر دەکەین. سڵاوت دەبێت. گرنگی لادانی پۆستی سکرتێری پەرلەمان چی بوو؟ بایەخی دانانی دوو جێگری بۆ سەرۆکی پەرلەمان چییە؟ بەڵێ، دیارە ئەم پەیڕەوە منە بێت سەرەتا باسی ئەوە کەم کە پەیڕەوێکی لە ڕاستیدا کۆن بوو سێ خولی پەرلەمانی کاری لەسەر کردووە و ئێمە لە خولی چواری پەرلەمانی کوردستاندا لەگەڵ دەست بەکاربوونی خولی چوار کە بەڕێز دکتۆر یوسف محەممەد سادق سەرۆکی پەرلەمان بوو درکمان بەوە کرد کە لە ڕاستیدا ئەم پەیڕەوە کاتی گۆڕانکاری و هەموارکردنی هاتووە، چونکە ئەم پەیڕەوە لە ڕاستیدا کۆمەڵێک کۆتوبەندی تێدا بوو کە هەم پەرلەمانی کوردستان و هەم پەرلەمانتارانی کۆتوبەند کردبوو، دەست و پێی بەستە بوو، نیان ئەتوانی وەکو پێویست نەلێ پرسیینەوە لە بەرپرسەکانی حکوومەت و دامەزەکان بکەن و بۆ مەسلەی چاودێریش لە ڕاستیدا کۆمەڵە کەم و کورتیتیا هەبووە. لەبەرەوە لەبەر گرنگی بە پەیڕەوی ناخۆی پەرلەمانی کوردستان لە مانگی شەشی 2014ەوە لیژنەیەک لە پەرلەمانی کوردستانە بە ناوی لیژنەی نووسینەوەی پەیڕەوی ناوخۆ پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان دروست کرا و ئەم لیژنەیە سەردانی وڵاتانی دەرەوەیان کرد بۆ ئەوەی ئەزمون لە پەیڕەوی پەرلەمانتارانی دنیا وەربگرن. دوای ساڵێک مناقەشە و دوای ئەوەی ئەم پەیڕەوە زۆرێک لە مادە و بڕگەکانی لە پێش پەخستنی پەرلەمانی کوردستانە پەسەند کرا و دەنگی لە سەدرا، بەڵام بەداخەوە پەخستنی پەرلەمانی کوردستان چۆن دەیان پرۆژە و یاسای گرنگی پەخست پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستانیشی پەخست بۆیە لە دوای ئەو کاتێک کە پەرلەمانی کوردستان کارا کرایەوە ئێمە بۆ خۆمان نیشانەی گەورەی پرسیارمان لەسەری هەبوو یەکێک لەو بابەتانەی کە هاتەوە پێش لە ڕاستیدا تەواوکردنی پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان بووە کە پێم وابێت ئەم پەیڕەوە لە ڕاستیدا کارێکی باشە و گرنگی خۆی هەیە و دەست و پێی پەرلەمانتاری زیاتر کردوەتەوە و پەرلەمانی زیاتر کردوەتەوە بۆ ئەوەی لێپێچینەوە و چاودێریکردن و لەسەرنەوەی متمانە و مەسلەی پرساندن بەرامبەر بەرپرسانی حکوومەت و حکوومەتی هەرێمی کوردستان زیاتر بکات. بەڵێ، پرسیاری ئەوم کرد ئەوەی پێوەستە بە لادانی سکرتێری سەرۆکی پەرلەمان و دانانی دوو جێگر هۆکاری پەسەندکردنی ئەم مادەیە چی بوو؟ بەڵێ، دیارە لە زۆری لە پەرلەمانانی دنیادا ئەو حاڵەتە هەیە و سکرتێر لە ئێستادا نەماوە، بۆیە ئێمەش بە سوود وەرگرتن بە تایبەت ئەگەر سێری حکوومەتی ناوەندیش کە شتێکی لەو حاڵەتە هەیە کە سەرۆک و جێگری یەکەم و جێگری دووهەم هەیە و یەکێک لە خاڵەگرنکانی کە ئەوەیە کە دەبێت یەکێک لەو سێ کەسی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان دەکەن لە ڕەگەزی مێ بێ واتە ئافرەت دیاژن بێت کە ئەمە بۆ خۆی گرنگیدانە بە ڕەگەزی مێ و هیوادارم لە خولەکانی کە وەکو خۆی ئەم مادەیە پەسەند بکرێت و کاری لەسەر بکرێت. بڵێ، یەکێک لە مادەکانی تر باس دەواکات هەر پەرلەمانتارێک کە حیزبەکەی بیەوێت دەتوانێت لای بدات. پێدوانییە ئەم هەنگاوە ببێتە هۆی باڵادەستبوونی زیاتری حیزبەکان بەسەر پەرلەمانەوە؟ لە ڕاستیدا لێمان تێک نەچێ ئێمەی پەرلەمانتارانی کوردستان لە هەر فراکسیۆنێک کابین بە نەتیجە فراکسیۆنەکەمان تەبەنی کاری حیزبێکی کوردستانی دەکات. ئێمە ئەو کاندیدانەی کە لە سەرەتا کاندید بوون و پاڵێورا بوون لەلایەن حیزبەکانیانەوە یەکەم بە دەنگی حیزبەکەی دووهەم بە دەنگی دەنگدەرانی چۆتە پەرلەمانی کوردستانەوە، بۆیە ئەم بابەتە مناقەشە و جەدەلی زۆر لەسەر کرا، ڕێی جیاواز هەبوو لەسەر ئەو بابەتە و زۆرینەی دواتر بەو شێوازە بوو کە هەر پەرلەمانتارێک کە قەنەعەتی بە حیزبەکەی خۆی نەمێنێت ئەوە بۆی نەبێت فراکسیۆن جیا بکاتەوە و دەسەڵاتدرایە ئەو فراکسیۆنە و فراکسیۆنەکە داوا لە سەرۆکایەتی پەرلەمان کە تاوەکو لە پەرلەمانی کوردستانەوە هەوڵ بدرێت بۆ متمانەوەرگرتنەوە لەو پەرلەمانتاری کە لە حیزبەکەی دوور دەکەوێتەوە یاخود بڕوا و متمانەی بە پەیڕەوی ئەو حیزبە نامێنێت. دیارە ئەمە لێمان تێک نەچێت مەرج نییە هەر پەرلەمانتارێک حاڵەتێکی لەو شێوازەی کرد ئیتر متمانەی لەوە بگرێتەوە. فراکسیۆنەکە پێشنیاری دەکات بۆ سەرۆکایەتی پەرلەمان و سەرۆکایەتی پەرلەمان دەیخاتە کاری کارنامەی پەرلەمانی کوردستانەوە ئەو کات دەکەوێتە سەر دەنگدان و دەنگدانی ئەندامانی پەرلەمانی کوردستان بەوەی کە ئایا ئەو پەرلەمانتارە متمانەی لەوە بگیرێتەوە یاخود نا، واتە مەجای ئەوەی تیاماوە و خاڵەکە کۆتایی پێ نهاتەوە بۆ شێواز. باشامە لە کاتێکدا خراە دەنگانەوە نابێتە هۆی ئەوەی کە حیزبەکانی تردا زۆر بدەنە ناوخۆی حیزبێکی ترەوە و بکەن ئەگەر لە بەرژەوەندی ئەوان بوو متمانە لەو پەرلەمانتارە نەسەنەوە یاخود لە بەرژەوەندی ئەوان بوو ئەو پەرلەمانتارە ڕەنگە لە دژی حیزبەکەی کار بکات.
خوی رنگ همو حزبك حالتی لو شوازه تیاه دروز بیت تیاه رو بداد بوی پیموانی فراکسیونی حزبی کیتر لراسی دا دجی داوای او فراکسیونه بیت که او داوکاری اکا لسرکاتی پرلمانی کردوسان لهمو حالت اکتا لراسی دا اما او کوتن بیرورای جیوازی لسر بو بداخوا من بو خوم رنگ لگل او دانبن بو شوازه هچند پرلمان پارلمانتار که بدنجی حزب و بدنجی دنگدرانی او حزب چو پارلمانی کروسان پیوسته ل صدا صد پابند بیاد به چوارشیوی او حزب و بلام اما بزرگی دنگ بوشی و ازیلی هات که باسم کرد فراکسیونەکە دەتوانێت داوای لە سەرۆکایەتی پەرلەمان بکات و پەرلەمانی کوردستانی سەرۆکایەتی پەرلەمان بخاتە دەنگدانەوە لە پەرلەمانی کوردستانە. بەڵێ، کاب ڕەحمان لە مێژووی پەرلەمانی کوردستاندا بە بەردەوامی دوو حزب کارەکانی پەرلەمانیان کۆنترۆڵ کردووە بە بەردەوامی سەرۆک و جێگەر یاخۆ جێگروسکردێر لای ئەو دوو حزبە بوون. بۆ ئێوەوە گۆڕان پرۆژێکتان پێشکەش نەکرد بەوەی دەسەی سەرۆکایەتی بە دەسە جەمعی یاخۆت هیچ نەبێت لەلایەن سێ حزبی یەکەم و دووەم و سێیەمەوە بەڕێوە ببرێت بۆ ئەوەی لە کاتێکدا کە پرۆژەیەک دێتە پێشەوە هی دەرەوەی دەسەڵاتە بتوانرێت بخرێتە بەرنامەی کارەوە و بتوانرێت دەنگی لەسەر بدرێت یعنی بە جۆرێک ئەو دوو حزبە نەتوانن پەرلەمان بە شێوەیەکی ڕەها کۆنترۆڵ بکەن لە ڕووی خستنە بەرنامەی کارەوە پرۆژەکان بخرێتە بەرنامەی کارەوە یاخود نێڵن پرۆژەیەکە هی دەرەوەی حزبەکانی خۆیانە لە پەرلەماندا تێپەڕێت یاخود دەنگی لەسەر بدرێت ئەمە بەتە مناقەشەی زۆر کرا لە ڕاستیدا هەرچەندە کاتی خۆی کە ئەو لیژنەی نووسینەوەی پێڕەوە دروست بوو لە ڕاستیدا بابەتی ئۆپۆزیۆن یەکێک بوو لە تەوەرە گرنگەکان بەڵام بەداخەوە ئەوەندەی ئێمە هەستمان کرد لە بەتایبەت لە دوای ئەوەی پەرلەمانی کوردستان کاراکرایەوە بە جۆرە لە جۆرەکان هەندێک لەو سازان و تەوافقەی کە لەسەر نووسینەوەی ئەم پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستانە کرا بوو بە جۆرە لە جۆرەکان پاشگەزبوونەوەی پێوە دیار بوو بەتایبەت لەلایەن برادەرانی پارتی و یەکێتیەوە بۆیە ئەوەی جەناوت باسی دەکەی لە زۆرێک لە پەرلەمانەکانی دنیا و حاڵەتە هەیە ئێمە داوامان کرد کە پێویستە یەکێک لە جێگرەکان لە ئۆپۆزیسیۆن بێت بەڵام بەداخەوە ئەم بابەتە وەکو پێویست نەدەنگی هێنا و وەکو پێویست پشتیوانیشی لێ نەکرا ئەوەی کە پشتیوانیمان لێ دەکرد زیاتر لایەن ئۆپۆزیسیۆنەکانی بوون پەرلەمانی کوردستانیش کارەکانی یاخود هەموو مادە و برگەکانی ئەم پەیڕەوی ناوخۆیە بەدەنگی زۆرینە و کەمینە تێپەنراوە بۆیە ئەو لەو بوارە ئێمە سەرکەوتنماوە دەست نەهێناوە لە ڕاستیدا بەڵێکاب ڕەحمان زۆر جار کە بابەتێکی سیاسیەتە پێشەوە باز لەوە کرێت کە پەرلەمانی کوردستان لە دەرەوەی بینای یاخود باڵەخانەی پەرلەمانی کوردستاندا دانیشتن بکات یاخود کۆبوونەوەی خۆی ئەنجام دات ئەمە لە پەیڕەوی نوێی ناوخۆی پەرلەمانی کوردستاندا چی لێات دیارە پەرلەمانی کوردستان دەتوانێت لەو بینایی خۆی ئێستا کە هەیە کۆبوونەوەی خۆی بکات لە حاڵەتی پێویستە دەتوانێت لە هەر شار و شارۆچکەیەکی کا کۆبوونەوەی ئاسایی یانە ئاسایی بکات وەکوێک ئێمە لە خولی چوارە لە پارێزگای هەڵەبجە لە هۆڵی مۆنیمێنتەکان کۆبوونەوەی یەکمان کردووە دەکرێت ئەم حاڵەتە لە شوێنەکانی کێشا بکرێت واتە ئەمە وەکو خۆی هەڵاوەتەوە لە حاڵەتی پێویستدا دەتوانێت لە هەر پارێزگایەك یا لە هەر شارێکدا پێویست کات پەرلەمانی کوردستان کۆبوونەوەی تایبەت بکات بەڵێ زۆر بەڕێز عەبدوڕەحمان عەلی ڕەزا بڕیاردەری فراکسیۆنی گۆڕان لە پەرلەمانی کوردستان سوپاس بۆ بەڕێز سوپاس بۆ بەڕێز